یەکەمی دیاسپۆرای ساڵی 2024دا ئەم جارانەمان بۆ ئامادە. با هەواڵێکی گەرما و گەرم سەبارەت بە دیپۆرتکردنەوەی کۆچبەران لە ئەڵمانیا دەست پێ دەکەین. کەمێک پێش ئێستا وەزارەتی نێوخۆی فیدراڵی ئەڵمانیا بۆ ڕووداو ژمارە ئەوانەی ئاشکرا کرد کە لە ماوەی ڕابردوودا بۆ عێراق و کوردستان دیپۆرتکراونەتەوە. ئەو وەزارەتە لە وەڵامی پرسیارەکانی زینارشینۆدا باسی ئەو ڕێککەوتنەشی کرد کە دەگوترێت لە نێوان بەرلین و بەغدا سەبارەت بە کۆچبەران کراوە. کەمێکی دیکە وردەکاریەکانی دەزانن. هەواڵێکی خۆش لە بەرلینەوە بۆ ئەوانەی دەیانەوێت ببنە هاوڵاتی ئەڵمانیا. لەم هەفتەیەوە بە شێوەی ئۆنلاین و بە سەرێشەی کەم دەتوانیت داوای وڵاتی نامە بکەیت. کەمێکی دیکە وردەکاریەکەتان بۆ باس دەکەم. لە یۆنانیش هەواڵی خۆشەیە بۆ وەبەرهێنانەی دەیانەوێت مافی مانەوە بۆ خۆیان و ماڵباتەکانیان وەربگرن. پرۆگرامی ڤیزای زێڕین نزیکەی ملیاردێک و 500 هەزار یۆرۆی هێناوەتە نێو یۆنانەوە. بۆیە وڵاتە دەیەوێت بەردەوام بێت لەسەر ئەو پرۆگرامە. هەر لە دیاسپۆرای ئەم شەودا کوردێک دەناسن کە بۆ یەکەم جار لە مێژوودا بۆتە پارێزگاری وڵاتێکی یا شارێکی وڵاتێکی ڕۆژاوایی. پێتان سەیر نەبێت کە ئێستا لە دامودەستگای فەرمی بەریتانیا گەورەترین کاربەدەستی فەرمانگەیەکی گەورەی دەوڵەت کارەکانی بە کوردی و ئینگلیزی ڕای بکات. کەمێکی دیکە زۆرتر لەسەر سەرباز بەرزنجی دەزانن. اینجا سەرنجتان بۆ هەواڵێکی باڵکێش ڕادەکێشم. ئەو لۆگۆیەی کە ساڵەهای ساڵ لەسەر باڵەخانەی سەرەکی تویتەر بوو لە سان فرانسیسکۆ ئێستا ئەندازیارێکی کورد خاوەنێتی. ئەمشەو لە دیاسپۆرا لە زاری خاوەنەکەیەوە دەزانن کە بەتەمایە چی لەو کەرەستە مێژوویە بکات. دیاسپۆرای ئەمشەو بەوە تەواو نابێت لە سیڤەرەکەوە تاوەکو ستۆکۆڵم کتێبێکی ئاسایی نییە کە لەم ڕۆژاندا بڵاوبۆتەوە. چیرۆکی زۆر باڵکێشی کوردێکی دیاسپۆرا نشینی پڕ چالاکی تێدا. ئەمشەو نووسەرەکەی میوانمانە. پاشەویش وەک هەمیشە لە دیاسپۆرا لەسەری ڕاهاتوون وەرزشکارێکی قارەمانی دیکە دیاسپۆرا نشین دەناسم. بەهزاد خزری لە ماوەیەدا بە ئاڵای کوردستانەوە مەدالیا کۆ دەکاتەوە و جام بەرز دەکاتەوە. کەمێکی دیکە لە ستۆدیۆ میوانم دەبێت. لە سەرەتای ساڵی 2023 تاوەکو مانگی 11 ئەو ساڵە، واتە تاوەکو نزیکەی مانگێک و پێنج ڕۆژ پێش ئێستا، 529 کۆچبەر کە وڵاتی نامەی عێراقیان هەیە، واتە خەڵکی باشووری کوردستانن یا خەڵکی عێراقن، لەلایەن ئەڵمانیاوە دیپۆرتکراونەتەوە. لەو ژمارەیە تەنیا 210 کەسیان بۆ عێراق و باشووری کوردستان نێردراون. ئەوانی دیکە بۆ وڵاتانە نێردراون کە پەنجەمۆریان تێدا ئاشکرا بووە. ئەمە کەم تازۆر ئەو داتانن کە وەزارەتی نێوخۆی فیدراڵی ئەڵمانیا بەتایبەت بۆ ڕووداوی ناردوون و وەڵامی کۆمەڵێک پرسیاری هاوکارمان زنار شینۆی داوەتەوە. ئەو وەزارەتە ئەوەی بە زنار ڕاگەیاندووە کە دوایین جار ڕۆژی 19 مانگی 12 ژمارەیەک کۆچبەر دێردراونەتەوە بۆ عێراق و کوردستان. لەم ماوەیەدا کۆمەڵێک میدیای ئەڵمانی بڵاویان کردەوە کە بەرلین و بەغدا بە نهێنی سەبارەت بە دیپۆرتکردنەوەی کۆچبەران و زۆر مشاری دیکەی تایبەت بە کۆچبەران، واتە کۆچبەرانی هاوڵاتی عێراقی، ڕێککەوتنیان کردووە. بەپێی ڕێککەوتنەکەش دەبوایە خەڵکێکی زۆر لە ئەڵمانیاوە دیپۆرت بکرێتەوە، عێراق وەریدەگرتنەوە. زنار ئەمەی لە وەزارەتی نێوخۆی ئەڵمانیا پرسیوە کە ئایا ئەو ڕێککەوتنە چییە. وەزارەتی نێوخۆی ئەڵمانیا بۆ ڕووداوی ئاشکرا کردووە کە هەرچەندە ڕێککەوتنێکی وا نە لەسەر ئاستی ئەوروپا و نە لەسەر ئاستی هەردوو وڵاتی ئەڵمانیا و عێراقیشدا هەیە، بەڵام وەکۆوان ناویان لەناوە پرۆسەیەکی باش ببێ ئەوەی کە ڕێککەوتنی لەسەر کرابێ لەگەڵ بەغدا لەو بوارەدا بەڕێوە دەچێت. بە هەواڵێکی خۆش بۆ ئەوانە دەست پێ دەکەم کە لە هەرێمی بەرلینی ئەڵمانیا دەژین. دەزانین یا ئەوانەی کە لێرەن لە ئەڵمانیان دەزانن کە سیستەمی داواکردنی وڵاتی نامە یان پاسپۆرتی ئەڵمانی زۆر ئالۆزە. خەڵک ماوەی دوور و درێژ چاوەڕوان دەبن، هەندێک جار بیانووی زۆر زۆریان پێدەگرن و لەسەر کاغەزێک بە مانگ یان جاری وا دەگاتە ساڵیش داواکارەکانیان دوا دەکەون.
بەڵام وادیارە هەرێمی بەرلینی ئەڵمانیا ئەم کێشەی چارەسەر کردووە. ئەویش بەوەی کە لە مەودوە هەموو داواکاریەکە بە چەند کلیکێکی سەر ئینتەرنێت سەر وێبسایتێک جێبەجێ ببێت. لە سەرەتای ئەم هەفتەیەوە لەسەر ماڵپەڕی بەرلین .de خەڵک دەتوانن داواکاریەکانیان بە شێوەی ئۆنلاین پێشکەش بکەن. هیوادارم هاوکارانم ماڵپەڕەکە پیشان بدەن، دەبێت لەسەر شاشەی ڕووداو دیار بێ لەو لینکەوە کە لەسەر ماڵپەڕەکە هەیە. بێگومان مەرجەکانی چتدا نووسراوە، نووسراوە کام بەڵگەنامانش پێویستن بۆ دەستپێکردنی پڕکردنەوەی فۆرمی داواکاریەکە بەهۆی ئەو لینکەوە کورد لە هەرێمی بەرلین یان کۆچبەر بێگومان بەگشتی هەر کورد نادەتوانن داوای مافی هاوڵاتی بوون لە ئەڵمانیا بکەن. لە مەرجەکاندا ڕوون کراوەتەوە کە کەسێک ئەگەر 8 ساڵ بێ لە ئەڵمانیا بێ یان 7 ساڵ بێ و کۆرسی خۆ گونجاندن و ئینتگراسیۆنی تەواو کردبێ یان 6 ساڵ بێ و بڕوانامەی فێربوونی زمانی بۆ ئاستی ئەوانەی لێرەن دەزانن لە ئەڵمانیا پێی دەڵێن B2 B2 وەرگرتبێ، یانیش تەنیا 3 ساڵ بن لێرە بێ بەڵام هاوسەرگیری کردبێ لەگەڵ کەسێک کە وڵاتی نامەی ئەڵمانی هەیە دەتوانێت فۆرمی داواکاریەکە پڕ بکاتەوە. ئەوانەش کە ئەندامانی خێزانەکانیان ئەم مەرجانەیان تێدایە وەکو ماڵبات کە داوای وڵاتی نامە دەکەن پڕی دەکەنەوە، ڕەنگە ئەو کەسە خۆی هەموو مەرجەکانی تێدا نەبێ بەڵام ئەم فۆرمە دەیگرێتەوە دەتوانێت لەگەڵ ماڵباتەکەی داوای وڵاتی نامە بکات. ئەمە پرۆسەیەکە وەکو باسم کرد لە سەر ماڵپەڕی بەرلین .de دەتوانن تەماشا بکەن. لە یۆنانیش پار باسی ئەوە دەکرا کە پرۆگرامی ڤیزای زێڕین یا مافی مانەوە و کارکردن بۆوانی کە وەبەرهێنان دەکەن لە یۆنان ڕابگیرێ. ئەمە لە زۆر وڵاتی دیکەی ئەوروپاش تاوەکو ئێستاش گەنگەشەی لەسەرەکە پرۆگرامەکە ڕابگیرێ. بەتایبەتی لە یۆنان دەگوترا ڕووسەکان زۆر بە خراپی سوود لە پرۆگرامەکە وەردەگرن. بەڵام بەپێی داتاکانی وەزارەتی کۆچبەران و پەنابەرانی یۆنان کە تازە بڵاو بوونەتەوە دەردەکەوێت کە پرۆگرامەکە نزیکەی 1,500,000 یۆرۆی هێناوەتە نێو یۆنانەوە. ئەمە بێگومان تەنیا لە ساڵی 2023دا. لەو ساڵەدا 5,300 ڤیزا دراونەتە وەبەرهێنەران و خێزان و ماڵباتیان، واتە بوونەتە خاوەنی مافی مانەوە. بەڵام هێشتا 8,400 داواکاری ماون کە وەڵامیان نەدراوەتەوە. مەرجی وەرگرتنی ئەو جۆرە مافی مانەوە یان ئیقامەیە ئەوەیە کە دەبێت کەسەکە مڵکێک بکڕێت لە یۆنان یان وەبەرهێنانێک بکات لە پرۆژەیەکدا و بەو هۆیەوە 250,000 یۆرۆ بەرەو سەرەوە بێنێتە ئەو وڵات. شاری لەندەنی پایتەختی بەریتانیا شارێکی ئاسایی نیە. من چەند ڕۆژێکە لەوێ گەڕاومەتەوە، هەر جارێکیش کە دەچم زۆرتر لەوە تێدەگەم کە کاتێک باسی لەندەن دەکەیت باسی شار ناکەیت، بەڵکو بەخۆی وڵاتێکە لە نێو شانشینی یەکگرتووی بەریتانیادا. شارەکە بەسەر چەند پارێزگاکدا دابەش کراوە کە بە هەموویان لەندەنی گەورە پێک دێنن. ئەگەر بتەوێت لە پارێزگایەوە کە واتە لە بەشێکی لەندەنەوە بچیتە ئەوی دیکە، نیو کاژێر تاوەکو 1 کاژێر دەبێت بەڕێگەوە بی. جا باڵکێشەوەیە کە پارێزگاری یەکێک لەو بەشانەی لەندەن ئەندازیارێکی کوردە بە ناوی سەرباز بەرزنجی. چیرۆکی سەرکەوتنی بە پێشەکانی سیاسەتی بەریتانیدا چیرۆکی سەرباز بەرزنجی سەرنجڕاکێشن. هەفتەی داهاتوو راپۆرتێکی تێروتەسەل و گفتوگۆیەکی زۆر باڵکێشم لەگەڵی لە دیاسپۆرادا دەبێ و دەبینن. بەڵام بۆم ئەم هەفتەیە پێم گرنگ بوو چەند بەشێکی راپۆرتەکە ببینن. هۆڵی کۆبوونەوەکانی پارێزگاری لامبێسا لە باژەڤانی لەندەنی گەورە خەریکن بە فەرمی و لەژێر ئاڵای کوردستاندا پەیکەری عومەری خاوەردا دەنێن. یەکەم جارە لە مێژووی بەریتانیادا لە باڵەخانەیەکی فەرمی پەیکەرێک بۆ کورد دابندرێت. هۆکارەکەشی
ئەم پیاوەیە. سەرباز بەرزنجی، ڕۆڵەی کوردستان و پارێزگاری لامبێث. گەلی کورد چەندین ساڵ بەنێو چەوساندنەوە و لێپێچینەوەدا تێپەڕین. ئەوان لە مافە سەرەتاییە مرۆییەکانیان بێبەش کرابوون. ئەوان کولتور و زمان و ناسنامەیان لێزەوت کرابوو. براکردەکانمان لە ڕۆژئاوا هێشتا لە ژێر هەڕەشەی پاکتاوکردنی نەتەوەییدا. هێرشەکەی سەرهەڵەبجە تەنیا هێرشێک نەبوو بۆ سەرگەلی کورد، بەڵکو هێرشێک بوو بۆ سەر مرۆڤایەتی بەگشتی. یەکەم جارە لە مێژووی وڵاتانی ڕۆژئاواییدا کوردێک دەبێتە پارێزگاری بەشێکی گرنگی پایتەخت. ئەویش پایتەختی بەریتانیا. ئەو بەریتانیای مەزنەی دەیانگوت قەتخۆری لێ ئاوا نابێ، ئێستا پارێزگارێکی کوردی تێدا هەڵدەکەوێت. کوردێک کە شاهزادەی بەریتانی دێن پیرۆزبایی لێ دەکەن. سەربازەکانیان وێنەی لەگەڵ دەگرن. سیاسەکانیشان ڕاوێژی پێدەکەن. سەرباز بەرزنجی بۆ یەکەم جار لە دیاسپۆرا چیرۆکی هاتنی بۆ بەریتانیا دەگێڕێتەوە. هەموو پەنابەرێک بۆ هەموو کەسێکە ئاوارەیە لە وڵاتانی دیکە ئاسان نیە. من لەگەڵ ئەوەیدا کە دەمخوێن ئیش و کاریشم دەکرێت، من لە زانکۆ دەمخوێند و وتەرجیم بووم، بۆیە توانیومە هەم ئیشەکەش و هەم خوێندنەکەشم بەیەکەوە گرێتەوە. لە هەمان کاتدا ئەو ڕەبتە کۆمەڵاتیانێکی هەشم بووە لەگەڵ هاوڕێ و دۆست و براکوردەکانم لێرە، ئەوەشم هەر بەردەوام کردووە، بۆیە توانیومە هەم خوێن و هەم ئیشوکار و هەم ئەلاقاتی کۆمەڵایشم بەردەوام بێت. هەیە کۆچبەر دەبێت دێت لەو وڵاتی کە تێیدا دەژی، وڵاتە نوێیەکە ئیتر تێیدا دەمێنێتەوە، بەو نیەتەوە دێ هەیە دێ بە شێوەیەکی کاتی و دەیەوێت دوایی بگەڕێتەوە. ئەوی بەڕێزت چۆن بوو، کامیان بوو؟ لە ڕاستیدا ئێمە کە وەک پەنابەر دینی ئێرە لەوانەیە وەک پێویست بەرچاومان ڕوون نەبێت کە سەرەتا دینی ئێرە ئەمە دەمانەوێت لەکوێ بی. بەڵام دو سێ خاڵی گرنگەیە کە پێویستە هەموو کەسێک بیزانێت. یەک، لە هەر شوێنێک بووی دڵسۆز بە، لە هەر شوێنێک بووی هەوڵ دەمتمانی دەوروبەرەکەی خۆت بەکاربێنەوە، لە هەر شوێنێک بووی هەرچی توانای خۆت هەیەەوە بگەڕیخە. کەم دەمێنیتەوە، زۆر دەمێنیتەوە گرنگ نیە. ئەوە بناغەیەک دەبێ بۆ تۆ، ئەگەر قەرار بێ کەمیش لێرە بمێنیوە، مادام توانیوتە بناغەیەک بۆ خۆت جێگیرکەی، بتوانیوتە فێری پیشەیەک بی، توانیوتە شهادەیەک بێنی، و توانیوتە لە بوارێک لە بوارەکاندا ئیختیساز وەرگری و شارەزایی وەرگری، ئەتۆ هەر شوێنێکی کە بڕیارتدا لێبژێ و بۆی بڕۆی ئیستیفادە لێرەکەم. بۆیە ئەگەر بەنیەتی ئەوەش دەی کە دەگەڕێەوە، هەر هەوڵ دەخۆت دروستکە، هەر هەوڵ دەخۆت فێری پیشەیەکە، هەر هەوڵدا خوێندن کەرە بەرەوەی ئەو شوێنێک کە بۆی دەگەڕێەوە کە پێویستی بێت. ئەگەر قەراریش بێ لێرە بمێنیەوە، هەتۆ پێویستیت بە هەموو ئەوانەیە کە پێویستی هەبێت. لە ڕاستیدا ئەوە هەموو کۆبوونەوە ڕسمیەکان لێرە دەکرێت، بەڵام شتێکی زیاتریشی تێدا دەکرێت. لەنێو ئەو هۆڵی پارێزگارە کوردەکە بە جلوبەرگە ناوازەکەی سەرپەرشتی کۆبوونەوەی پارێزگا دەکات، شێخ سەرباز باسی نەریتەکانی نێو دیموکراسی بەریتانیا بۆ بینەرانی ڕووداو دەکات. بەڕێزت سەرۆکایەتی کۆبوونەوەکان دەکەی لێرە لەم دانیشتوانە؟ بەڵێ، ئەمن سەرۆکایەت نەخێر مانگانەیە، مانگی جارەکە جاری وەهەیە بە دوو مانگ جارەکە. ئێرە ئەو شوێنی دانیشتنی منە لێرەدا دەنیشم. ئەوە وەکو پەرلەمانێکی ئەو هەرێمی وایە، ئەمە هەموو بڕیار و قانونەکان لێرە دەدەچن، ئەمە وە بوجە و هەموو دەسەڵاتێکی ئەو هەرێمەی بڕیارەکانی لەو ئەنجومەنەوە دەردەچێت، و هیچ دەسەڵاتێک لەسەروی ئەوەیەوە نییە کە
بريانه انا بس بسر فرسكا بريانه بريتانيا شنو تواني بسر اما اوان تاودرنين بسر يموا بلان هم ناتواني هيجي اسا دركين يعني هيج بريارو موشنيك موشن يعني بيدلن ليرا انا دركين كبيتواني يا ساي بريتانيا بلان اوان تاودرنين بسر يموا هيج رولج يعني راستو خول يمدا هفته دهاتو اوشتان گويله ده بي هنهانی سرکوتنی او کرد دیاسپورانیشینا چیا؟ سرباز برزنجی بو پارزگاری لامبث لندن و که باسم کر هفته ده هاتو سپیشال ریپورتی که تایبت لسرباز برزنجی لدیاسپورا ده دبینن در روما سوید هنده کس به سوید دلن کردستانک اوروپا براستیش کردی سوید چالاکن و کاریگرن بسر همو بارکانی جیان در لولاتا. بگو من نماش با هولو مندبونی زور کس بوا که پیشتر لبه بون، هشتاش لبه کردکن، یک اگل دیارتنی نیشان که ایزولا. او سالانی زور سروکی کنفدراسونی کمالا کروسیانکانی سوید بوا، اوانه که شارزای سوید بندزانن لسیستیمی سویدی دا انجی اوکان کاریگری که زور گورهان هی لسر سیاست سویدی او دامزراویش که باس من کرد کنفدراسیون یک اکلا کاریگرترین دامزراوی کن بو بطاوتی بو لپرسینه و لمافی کردو هندانی سوید بو پشتیوانی کردن لکرد که ایزول استا پرتوکی که نوسیوه چیرو که جانی خوی لگوندی سیوره که باکوری کردستان و تاوکو سوید دگیرته و که ایزول نها دگل منه که پرتوک بایوگرافیا تی تبلاف کریه پرسا یکمین براستی با من تو هجی وکیت بیجن گنجی جوانی گلک دم لپیش تما با کارن زیده تر چما بو تا بریار دا که پرتوکا خو بنویسینی نها بایوگرافیا بنویسینی ایوار باش که که من و بینرین پریز ایوار باش بو همیا گلک خوشحالم که لروداو باسی کشتگی خو بکم او پرسات گرینگ راستی من یعنی عمری هفته سالی زیده لأوروپا وکی عمر وکی تمن ناو قص بلنده بس عمری یعنی جبو انسانی که کل کردستانی دایک بوی هفته سال گلکی من خواست او بیرانینن او خباتین که دناو شست هفته سالا ده حتی سر من زاروکاتی حتی جیان سوید کاروبار دموکراتیک و سیاسی وانتشتا ده میخواست او بویرین که چی بون و گرینگن براستی دوی جبو نفشا پیشی اما وکی ماتریال وکی چاوکانی ام بهلن او سبب یکم بو دنجی هون زانو وکی یعنی کرد بخو بیرانی خو زیده نانم سینن نمازل کردن اوروپای کردن دیاسپورا حتا نا منه بیستی که کسک بیرانی خو ببی رنگی ببی ناور و که بنم سینه مخواست ده ناو وان پینجی سالی کل سوید من جیام و زاروکاتی من حمو به یک بی یک کرونولوژیک جبو خواندوان خو پیشکش بکم که او ببینن کسی که جه باکور کردستان تی با سوید ده درفتن او قص بچوک دا تبی حوال خو تبی هوگرین خو هفکارین خوی که لسوید دیجین کاری بو او قص کارو بارین گرینگ پیک بینن او بکاربن هنک هنگاوین دیروکی باویجن و ببه میناکک وری میناکک گلک گرینگ جبو دیاسپورا کرد اون زنن سوید بخو دیاسپورا سوید یعنی پر گرینگ کاری خبات گلک گرینگ چکرنه و من دخواست نفشانو او تشتا بزانه به و او ببه ترادیسیونک عدتک که هرکس بیران نخو او کسی که کاریگر بونه بکار بین بیرانی خو بنویسین جبو نفشا پیشه من باشه که تشتین کتل سویده کرنه از بجم کسی که
دیاسپورا کوردی لسوید شوپاند با کم زیاده دزانه دزانم ده پرتوکاتا ده گلکت جیهنه که مرو نزانه چه هاتیه چه چه بویا وکی دی بیجن لپشتی دریان لسر جیانه تل کردستانه لسیوره که و لکردستانه از بیجن کم تی انجی هاتیه زانین چه تشتک بالکش دنه پرتوکی ده لسر جیانه تل کردستانه بله تشته هری هری بالکش من بسا زاروکاتی خو کری و بسا مالباتا خو کری دیو باوی خو کالکی خو خزانه خو یکو حمول مالکی دجین دجیان لور گلک نحقین که بناوی کلتورا کردی جبو زاروکان چه دبه یعنی مثلا زاروک نکاره به بابی خو قصه که جبر کو باب شرم دکی جزا زاروکی خو هرچند من گلک یعنی دناف مالبات دا گلک قیمتی مزیده بوجی لی وقتا جماعتا که مزم ببیا من و بابی خو من نکار بو پیوندی به هفرا بکره او چتا گلک تسیر لمن کریه و گلک بویرین مشخص مبحث کریه چاوا وکی زاروکی که به تاثیر لمنکری کو د پشروج دا از بکاربم وک شخصیت کی خو به پاریزم او باشتر بم اب پرگرینگ هر کس بحث از جیان خو مالباتی نا کی لم خوست او کلتورا خراب او کلتورا کو به از د بیجم کلتورا کی چروخاری کل جواتا کوردا ده هی او کلتور براستی تاثیر کی گلک مزن سر زاروکاند کی پیشوچون از زاروکان نا هیلی زاروک باشتر ببن او ویا اشارت کری و کیدن عشایر او ستروکتور عشایر و دجمناتی او شیختی و بگتی کل باکوری کردستان وقت از بچوک مهبو من بحثاوی کری و کیدن باجارا ما باجارا کی گلک موزایکین اتنیکی تیده هبو امبیجن کرد هبون کرمانج هبون زازه هبو ارمن هبون، یهودی هبون، سوریانی هبون، اوانا یک بی یک دما از بچوک بوم هین وانا ناب باجاری دا دجیان او چیتا پر تسیر مکری بو باسوانجی مکریه وکیدن مکتبه کی که مخونده بو لدیار بکری معرف خولجی او مکتبه کی تایبتی بو لورجی گلک سرپایات بیران نمین هنم باس کریه مخواستی که هرکس بزان بی اما گلک گرینگن جبر که بله ام یعنی ام جواتا که وسا تین که هم فاودالی تیدا بو هم ناسنامه کردی نو خس خورت بو دما ام بچوک بون ام حمو هاتن آسیمیله کرن های ام جی دنیا تونه بو ام ام جار نه وقتی زاروک دکتم بن تاثیر که که ام کردن یا ام ترکن یا ام چنن ناسنام میخو من ناس ندکر او پر تاثیر من کری وقتا مزم بوم مخست یعنی ناسنام میخو من بخوب پیدا کریم جبر که دناو مالبات ایدا دناو جوات ایدا زیده افتشتان نداتن باز کریم بله مدید گلک کسا وکی دی بیجن بانگشه با کرده انجی رکلام با پرتو که کرنه که بی خواندن بی کرین یک جوان از نوجان هم دزانین کومیدین بناو دنگ یا کرد لسوید انجی که کرده و باکسی رجناموان بناو دنگ مدید لی فینلنده تشتکی تایبته بو لی آمده لی استانبوله لی گلک جهان پیشوازی چوال پرتو که تا تی کرن تانها و فروتن چواه یعنی مرو چوات کار بکره و چوات فروتن نه بله براستی پیشوازی که گل گرم و علاقه که مزین جبوی پرتوگی او بو من او قصد نده پا اگر جمعه بپرسی مخابات که دور و درش کرد یعنی جبوی او پرتوگی نزدیکی 3 ساله مگرد مخواستش تاکی میناکه که وسا ببکو هر کس خود تیدا ببینی وقت از بحثا بویر اکی دکیم او کرده این کل سویدین یعنی کرده این کل اوروپانی یعنی جی زاروکاتی امن دا گنج این که بمرا بو اوانا خود تیدا ببینن و براستی جی او کسی این که خواندن حتی ایرو عین گوتن جی بو من گوتن تشتی که تبعث کری ما خود تیدا دیتی وکه که ام تیدا بن ام
parçayekî ji wî bûyerîne. Ew gelek girîng bû û rastî jî ew e. Wekî çavkaniyekî, wekî dîrokekî Kurdên Swêdê em dikarin perşekî girîng a dîroka Kurdên Swêdê bina bikin. Kak öz nûjen wexta me hevdu dît min pirtûka xwe pêşkêşî wî kir gelek kêfawiyat bi rastî û nivsan jî de wê da. Wekî din gelek kesên ku li Swêdê me li kitabxane Kurdî ew ek çêkir nasandina pirtûkê me çêkir xelk gelek hatibûn alaqeyekî pir mezin hebû li Fînlandiyê me çêkir em ê herin Fransa 27 çile yani piştî du hefte ez em ê herin enstitüya Parîsê lûr em ê kitabê pirtûkê xwe bidin nasandin bi vî awayî em ê herin ez ê herim Almanya ez ê herim Danmark û welatê din jî ji ber ki gelek gelek alaqeyekî pir mezin heye wek min got herkes xwe tê de dibîne û ev tiştekî mühîm jî yani ku min hêrişî kesî nekirî min hedef kesî nekirî min armanc kesî nekirî tenê mixwestî ku ev bûyerên ku heta îro bûne bigî xwendevanê me nifşanî û gelek tiştên ku xelk nizanin mesela karê buharê federasyona Suwêd'da nezikî 16 sal min serokatî kirî lûr paş perdê de gelek tişt bûne. Mesela yek ji wan balkêş ku dewleta dagîrker Tirkiye çawa xwestî destêwerdanek li hember xebat û çalakiyê me bike çar pênc misalê min numuneyên gelek berbiçav hene ku xwestinê bi wezaretê derve müdaxale karubarê me bike ew tiştana gelek ewin balkêşin bala xelkê dikşîne yani mi xwestî herkes eviya wekî dîrokekî xwe bibîne û xwe têde bibîne bawer dikim jî wisa bûyî. Başa gelek gelek spas kak ke îzol nivîskar ya pirtûka ji sîwerekê heta Stockholmê pirsê min gelek mane min gelek wekî me li hev kir û gelek pirsê dî jî ma bûn em bipirsîn lê hêjî dû mêvanê min mane gelek gelek spas ku tu digel min bûy ew ê ku piştî vê hevpeyvînê dixwaze pirtûkê bikire hûn dikarin rûpeleka ke îzol li Facebookê hûn dikarin peywendî bigirin an jî digel me naberek werdegirim duay naber neron heştaş mijarî ser cirakeşman ma كاتك إيلون ماسك بو خاواني تويتر ودواتر نيوكي غوري باشي كي جرينغ لا برهما ميجو يكاني كومبانياي تويتري خستا مزادو زور كاس لا سرتا سري جهان هاولي عندها ببنا خاواني او برهمانا وكتاب لوكان يا كار هنر يكاني نيو بالخانكا كا لا سان فرانسيسكو بون يكا لو برهمانا كاريكي كرديش بو عندها زيارو كارسازي كي كرد لا برلين توانی بشک لە کارەکان لە مەزاددا بباتەوە پارەیەکی زۆریشی پێدا پێکەوە قسەمان کردووە باسی ئەوەی بۆ کردووم کە دەیەوێت ئەو بەرهەمانە بفرۆشێتەوە و دوایی دەهاتەکەی بداتە نەخۆشانی شێرپەنجا لە کوردستان بەو مەرجەش ئەو کارە دەکا کە بە هیچ شێوەیەک ناوی نەهێندرێ و کەس نەزانێ ئەو کێ بووە کە ئەو کارە خێرخوازەی کردووە بێگومان بەڵگەکانی بۆ ناردووم کە چۆن و بە چه شێوەیەک بەرهەمەکانی لە ئیلۆن مەسک و کۆمپانیای تویتەری ئەو کات و ئیکس ئێستا کڕیوەتەوە لە مەزاد دوای پێکهاتین دەبوایە کەسێک قسە بکا لەسەر مژارەکە پێکهاتین کە کەسێکی دیکە لە جیاتی خۆی لەسەر بەرهەمەکان و ئامانج لە کڕینیان قسەم بۆ بکا باوەڕ مەسیفی لە بەرلینەوە لە جیاتی ئەو ئەندازیار و خێرخوازە کوردە لەگەڵمانە كاك باور باسي او دكري كا بينج برهمي تويتر للان او اندازيارة كردوا كردراونا توا دتواني بيملو برهمانا چين كلا تويتر كردراونا توا من اي خواه يورم هيربان پشتي من بنو نراتي او اندازياري برغزي كا اوريما بجداري لبرنامج ديسفورا دكام رسلاو مهي بوزنابت ام اندازيارة بينج لا لوگو سرشکانی برای کمپانی تویتر کریه توا که یکی چند هر سرکی بالندکه که بنای لاری مشهوره تا استارش لبالخانه کمپانی تویتر لسان فرانسیسکو لجسی شتراس ماوا
توانیتی بدست بهێنێ لەگەر چوار لۆگۆی تر. کاتە باسی پێنج لۆگۆیە، پێنج لۆگۆ یەکێکیان لۆگۆ سەرەکیەکەی، وانە هی باڵەخانەکە دیمەنەکانیش ئێستا لە شاشە دەردەکەون بە تایبەتی بۆ ئێوە گیراون لۆگۆ سەرەکیەکە پیشان دەدەن کە ئێستا ئەو ئەندازیارە کوردە بۆتە خاوەنی. بۆچی پێی گرنگ بوو ئەوانە بکرێت؟ هۆی چی بوو کە بڕیاریدا بەشداری لەو مەزادە دابکات؟ پاش ئەوەی کە لۆن ماسک کۆمپانیای تویتەری کردیەوە و بڕیاریدا کە لۆگۆیەکانی کۆمپانیای تویتەر بگۆڕێت و لە جاتی ئەو باڵندەیە کە لانی مەشهور بوو یەکس دابنێ و بڕیاریاندا کە ئەم بەرهەمانەش ئەم لۆگۆیانە لە مەزادێکی ئاشکرا بفرۆشن، ئەویش وەکو کۆمپانیاکان وەکو خەڵکەکانی تر هیوایەت و ئاواتە خوازی ئەوێ کە شتی ئەنتیک و بە نرخ بەدەست بهێنێت، بۆیە بەشداری کرد لەم مزایدەیە و توانی ئەو پێنج لۆگۆیە بەدەست بهێنێت. ئێستا تابلۆیەک پیشان دەدرێت لەسەر شاشەی ڕوودا و دیمەنی کوردی تێدا، دەیویست ئەمەشیان بکڕێوەنی ئەم تابلۆیە چییە کە دەیویست بیکڕێ ئەو ئەندازیارە کوردە؟ ئەم تابلۆیە تابلۆیەکی هەر هەر جوان نایاب بوو، بەڕاستی زۆر زۆرش هەولی داوە کە ئەم تابلۆیە بەدەست بێنێ، بەڵام بەداخەوە نەیتوانی کە تابلۆیەکی ڕسمێکی پیاوێکی کوردە باڵندە فرۆشی پیاڵێن کە لە ئۆفیسی سەرەکی کۆمپانیای تویتر دانراوە، بەڵام نەمزاییدە کە بەڕاستی نەیتوانی ئەم تابلۆیە بەدەست بێنێ، زۆر زۆرش هەولی دا بەڵام بەداخەوە نەیتوانی ئەم تابلۆیە بەدەست بێنێ، چونکە نرخێکی تایبەتی هەبوو بە تایبەتی لەبەر وەی هەم کوردن و بەدلی کوردی دەرەچن. ماڵێ ڕاست دەکەی، ئەمە مەزادە جاری بۆ دەرناچێ. خەڵک خواخوایەتی شتێکی ئەوە بکرێ، شتێکی جیهانیە بەنێوبانگە مێژوویە، کەچی ئەو ئەندازیارە کوردەمان نەیدەویست بێت لە تەلەڤیزۆن قسە بکات، زۆریش قسەمان کرد بێکەوە. بۆچی نایەوێت؟ بۆچی پێی خۆشتێ لە تەلەڤیزۆن دەرکەوێت؟ ئەو بەڕاستی هەموو هیوا ئاواتەوەی کە زیاتر بتوانین لە بەرنامەی خێربازی بە هەموو شێوەیەک بەشدار بکاتن و ئەو بەدەستهێنانی ئەو لۆگیانەش تەنها مەبەستی ئەوە بوو کە بتوانین بەو داهاتەی زیاتر یارمەتی نەخۆشخانەکانی کوردستان و بەتایبەتی نەخۆشخانەکانی کە چارەسەری سەرەتان دەکەن لەگەر کەمخوێنی بەشدار بکات و یارمەتیان بداتن، بۆیە نایە خۆی دەربێخێتن. منی ڕاست پاردووە لە زیاتی ئەو قسە بکەم. زۆر باشە. دەیەوێ هەر لە کوردستان بفرۆشرێن یا هەوڵدراوە لە شوێنی دیکە ئەو بەرهەمانە بفرۆشرێن؟ زۆر لە کۆمپانیاکان لە ئەوروپا و لە ئەمریکا پەیوەندیان پێوە کردووە بۆ لە ڕێگای مزایدەی ئاشکراوە جایتر ئەم بەرهەمانە بفرۆشنەوە، بەڵام ئەو حەز دەکاتن ئەم بەرهەمانە بێنە کوردستان، لە کوردستان بمێننەوە بۆ دوو هۆ، ئەگەر بکرێ لە ئایندەدا مۆزەخانەیەکی مۆدێرن لە کوردستاندا بنرێتن بە شێوەیەکی بەرهەمە نایابەکانی تێدا بێ، ئەگەر هەر کێش چارێک یان کەسێک سەردانی کوردستان بکات بتوانی ئەو شتە نایابان لە کوردستان بینێتەوە، و دووەمیش ئەگەر ئەو شتە بەندرخانە لای هەر کەسێک یان سەرمایەدارێکی کوردی بکردێنەوە بپارێزدرێن، ئەوەش سەرمایەیەکی گرنگە بۆ کوردستان. زۆر باشە. کەسێک بیەوێ ئەو تابلۆیانە بکڕێ و بەرهەمانە بکڕێتەوە، مەزاد دەکرێ بەتەمە بیکات یان چۆن دەتوانێت خەڵک پەیوەندی پێوە بکات؟ ئێمە وەکو بڕیاریش داوە حەز دەکەن لە ڕێگای مەزادێکی ئاشکراوە ئەم بەرهەمانە بفرۆشن لە کوردستان، و ئەوانەش هەر کەسە ئەو لۆگۆیانەش هەر پێنجیان هەر دانە قیمەتێکی خۆی تایبەتی کە لە 20,000 دۆلار و دەست پێ دەکرد تا 70,000 دۆلار، و ئەگەر کەسێکیش بیەوێ ڕاستە خۆ پێوەند ئەتوانی هەم لە ڕێگای ئێمە وەکو نووسینگەی ئەرمی ئەجەنسی لە بەردین هەرمە شتراسە ڕەقەمدا و تەلەفۆنەکانیشمان دەرەچێت لەسەر شاشە، یان لە ڕێگەی بەرنامەی ڕووداوە پەیوەندی بە جنابتانەوە بکات، ئەتوانی داواکاری خۆی پێشکەش بکاتن. باشە، زۆر زۆر سوپاسە دەکەم کە لە بەرلینەوە لەگەڵم بووی لەسەر کڕینی کۆمەڵێک لۆگۆ و بەرهەمی تویتەر بە تایبەتی لۆگۆ سەرەکیەکەی تویتەر لە سان فرانسیسکۆ کە خێرخوازێکی کورد کڕیوێتەوە، دەیەوێ بیان فرۆشێتەوە بۆی پارەکەی بداتە ئەو نەخۆشخانانی کە چارەسەری نەخۆشانی شێرپەنجە دەکەن لە کوردستان. زۆر زۆر سوپاست دەکەم. وەکو سەرەتای بەرنامەش باسم کرد، ئێمە زۆر لێرە لە دیاسپۆرە
بایخ با کلتور دادین و بایخ با ورزشش دادین. ورزشوانی زور باش من هن لسر راستی دیاسپورا که قهرمان بون زوریان لسر هم میزه دانشتون هاتون خلاطه کانیان هنناون یا مدالیا کانیان هنناون و زوریان با آلای کردستانی شو درکوتون. راپورت اگه ببینه لسر بهزاد خزری دوهایی لیره لستودیو زورتر لسر کارکانی را دوستیم. بهزادی خزریم خلچی کردستان تمن 34 سال الان دانشتوی ولاتی آلمانیم سالی 2022 لکردستان و هاتم داره من ورزشم لتمانی من داله و دست بکرد البته اولین ورزشم بس حرفه ای نبود ورچی کارتا بود که دستم پیکرد کارتا سبکی کیوکوشینیا سبکی آزاد هوکاری دست بکرنی من بورشی کارتا او بو که ایمی کرد لروشالات و همیشه لجیر فشار کو بس فشار چی زوری رژیمی سیداری جمهوری اسلامی نه لبر او هوکاری ایمه دبی همیشه خوراگرو قایم بین کارتش فیری قایم بون و فیری خوراگری دکا ایمه کرد کاروک او جوری که کتم لکردستان و زور بباشی اوشتمان دست بیا کردو هوکارکشی استادان ما مستعانی خوشویستم بو که امنیان هندری او ورش شده و هوکارکشی هر او بو که لاکم دا من توانیم به هوی پشتیوانو خومو امید به خدای ل کبرککانی جهانی دا دو جار پلی جهانی بدست بینم و الانیش ل آلمانو هر او رگایم برند او زیاتر و قایمتر دستم پیا کردو و هیوادارشم بتوانم زیاتر پلی جهانی بدست بینم امشو میوانی برنامه دیاسپورا لکانال روداو زیاتر باسی جیانی خوم و جیانی ورشیم دکم بزاد خزری کوری سابلاخه قهرمان دوجار لسراستی جیهان و استاش لالمانیا وکو باسشم کرد آلای کردستان و دردکی و وکو دل خلاتان دبی و مدالیان دبی و زور بخیر بی باسی او دو قهرمانیتی جیهانت کرد لراپورت کد دتوانی پیمان بلیوانه چی بون لکوی بون که برکه لولاتی روسیه بو سال 2015 که البته دوایی وی که امن چندین سال لحلب جادنی نیو دولتی ایران دا توانیم که هر جار اول بیم و پلی اول بتاز بینم بلان بداخل و لبرزور هوکار که یه چگل هوکار کنی و بو کم کور بوم بو که برکه کنه نده بردم بلان دا منز دا لسال 2015 كبرشي بلين اتحادية يعني وكا كارتي اتحادية كارتي كيوكشن كارتا كي دبليو يو هر دو صال يكبر برا يودسيا كارتاش بخوي تندين لقا يعني وكا وابلين لقيك مثلا بلين لوروبا لقيك بلام هر دو صال كي يكبر برا بزادة بيت وابي او لقانا بيكوا كبر كيدن قورتين كبركش كهر دو صالة بنيوي كي دبليو يو من کل 2015 و چون بود تو اینم شکر به خدای پلی دوم بدست بیانم دوایی که پلی دوم بدست بیانم با سالی که تری یعنی که بلند 2016 مسابقه تی و شهر بلند که بر کل هلند و برای ود تو که باشی اروپایی بو ایرانش تیمی چی ایران دعوت کرده بو بانکش کرده بو با که بر کل ولام دیسان هر وقت جرایی پیش و من وابلاين توانیم سامی یا ویکا وانیچی او مسابقه آنها کی برکنن بذار بیانم بالام ل کاتیک که ویزاج ورگیرابو یعنی وکه ویزای اول هندی ورگیرابو ام کاتیک دچون با فرودگاه پیوندیم بمن و گرت بالا جنابت نتوانی لو کی برکنی یعنی وکه شرکت کیو صلاحیتی ودنه تنانت بشه گلو وانی هوکارکی او بو بلام راست خور ران ندگن راسته بله
هاتي ألمان ليرا رد لي ياريك ينوكرت ونيا بلا أري ولا من هرو آمان جو هدفي كده پیش دهم بو بتوانم روجك بازادي آلاي كردستان آلاي پيروزي كردستان برس كم و ده هر کس و دیاره به جورج اورکیل سرشانه و امیج لبشی ورشیدا حظل وید کم یعنی هم مکات و هم ساتیک علای پیروزی کردستان برس کم و برزش شد کرده هیوادار مزیاتر برس کم و اسم کی امن وک مروفگ ل یعنی بلان و ابلین وک پیشمرگیک بو برجوندی کردستان حیث که تو ساعتی که راستن نزن مو همیشه با برجاندی ملتی کرد لحشونی شیبه تیاد کشید. باشه جا. پرسیار که من نوی لکاراته تو گجوی قرمانتی جهانیش. بله. با چی لوی راحتی با کینگ بوکسینگ مثلا؟ وابزانین اگه تو یعنی وی که نفر گشت سطحی چی تیارا کاریتی امن لبشی جهانی دا دوبار پلم مقامی بده صنعت او یعنی بو با من شتی چی بلند تامین وام بو و پیم خوش بو ولورش شینو دال بشه شی که دا بتوانم خون به تحقیق ما باش اوی استاد بده سته نه اوی که بینی من لرپورت کج دا ویدیو که هه اما چیه یعنی چه بر دو تو استاد لالبانیا ورشی اما لبشی کیک بوکس دا برشی کیک بوکسیش بخوی لیولیه بوی که بی سریه امن کلا سرتا استم بالا لاستی و کملا استی اول را بلم دستم پیکر یوردی و دهاتیم با سر او او کبرکی آخریش دا البته او تندین زار بو که کبرکیم دکتر بالام او وابو که لبینی هشت کسان دابو هشت کسان دابو بوی که لیولک یعنی وی که بی سرتر استک بی سرترو تو اینی وکو بلای حرفی ادامه دی او در لو او کبرکی وابو هشت بینی هشت نفر ل توابی ولاتی آلمان هابو که اوش دوای سه بار کبرکی ل روزک دا تو اینیم علای پیروزی کردستان برس کم هفته و یک کیلو بودن بله جا شته که با من گرنگ پیش برنامه شست پیش ویدا بینی شکوت وینی جلا کردی کم دوید منیا بله او وای لکر دوی کلی رهند علای کردستان زخکی و ویسه جلی کردی دا برکیل ایرانه کارت زنی که زور باش بودی خلاتت بو ها بردی شو ولی خلات جهانی باز ویست جلی کردی لبر که کتیانش تیوانی نه به بیکی اما وای لکر دوی لیره هند آلا کردستانت پیگرین به کدر که وده غلط با امن لراستی که کاتک لرابر دو تاولی دکم ولی الان تاولی دکم اما وکو ملتی کرد ل کردستان و باش لبشی روشلات و زور توصاوینه اوش و کارکی و که یستا بخومن دولت نینه و کارکشی زور ولاتانه و کو دجمنان و کو رژیم سیداری جمهوری اسلامی ایرانه که دجمنی سرطایی امه او همیشه امی توصاو دکه اوش بوتا و کو بلم اقره اک دینه و دلمان ده پیما خوشه دری برین لناو خودا نتوانین دری برین هر بوی کارکی و که دینه و در ولاته یا لناو خودا به هر جوری به همو شونه که ده کشین که خومن برز راگرین دری ببرن لناو ایران لناو کمالگای ورزشی ایران ده جامعه ورزشی ایران و اوی که لیرش ده بینی جامعه ورزشی آلمان کمالگای ورزشی آلمانی جوازه که هن چیه؟ یارمتی دانه که هن فرقی هن چیه؟ کمان با تو وکو دلی هزده که آسان تره باش تره اوشتی که زور سخته؟ سخته بلام اوی که ایمال ناخو کردستان گوره بوینه توابی بلین دستمان لیره بلام رحمان هلوی بلام اگه لراستی تاولی دکی لیره اشتاک زور پیشکوتوی و زور بهیست تاولی دکنو همیشهش گرینگا بلام لناخو خدا نولا بداخوا لجیر جوازه جوازه باشه زور سپاس دکم که اگه بیزاد خزری لگلم بوی هم قهرمانی کاراته هم قهرمانی کیک بوکسینگش لبردوان بل لپشاندانی آلای کردستان او زور گرنگ بایم از زور سپاس دکم کلی را دستو دلگل من بایم سپاس پیم خوشش تک راب گینم او حلگتنی او آلای شاید زور شتی چی بلام تایبت بومنه بلام شاید با بازکنه به بلام
بوم زور جیاواز زور گرینگا او برزبونوی علای پیشکش بتواوی خلقی کردستان به تایبت پیشمرگان حزب دموکراتی کردستان ایران دکم ساکران هر پیم دلان که تواب زور زور سپاس دکم که لیر لگل من بود زور سپاس بو ایوش که لمالو لگل من بود هلی گرمی دیاسپورا لسر شاشه بیرتان نچه پیندیب کن پیشنیر تانه رخنه تانه پیتر وای دبی میوانی گلیر به پیتر وای اما دبی میوانی هر کسی که بین کردی که سرکوتوه کشه که لدیاسپورا اگه درمان کنه زور سپاس تا هفته دیاتو به بلانه